ئەزیزانم سڵاوتان لێبێت، پڕۆگرامی ئێواری سلێمانیتان پێشکەش دەکەم. دەمەوێت لەم پڕۆگرامەدا باس لە نەخۆشیەکانی مەمک بکەین. ئەو هۆکار و نیشانانە چین کە وا دەکات نەخۆشەکە هەست بکات کە تووشی گرێی مەمک بووە؟ لە چ حاڵەتێکدا پێویستە سەردانی پزیشکە ئەزیزەکان بکات؟ بۆ ئەم بابەتەش میوانداری دکتۆرێکمان کردووە ئەویش دکتۆر عەقید عابد عەلی هەورامی پسپۆڕی نەشتەرگەری گشتی. دکتۆر بەخێر بێیت. سپاس بۆ ئێوە بۆ بەرنامەکەشتان. سپاس بۆ تۆش. دکتۆر سەرەتا دەمانەوێت بە شێوەیەکی گشتی باس لە نەخۆشیەکانی مەمک بکەین. لە ڕاستیا نەخۆشیەکانی مەمک زۆرن و باون لە هەموو جیهاندا و بە تایبەتیش لە کۆمەڵگای ئێمە. ئەوەی کە ئەتوانین بڵێین زۆر باوە ئازاری مەمکە و بە پلەی دووەمیش بوونی گرێ و گمۆڵی مەمک، بە پلەی سێهەمیش ئەتوانین بڵێین شێرپەنجەی مەمک. ئەمە بە گشتی نەخۆشیەکانی مەمکن، هەرچەندە بە پلەی زۆر دەگمەنی چەند نەخۆشیەکی دەگمەن هەن، ئەمانە بە کەمی ڕوئەدەن. ئەوەی کە زۆر باوە ئازاری مەمک، ئەتوانین بیکەین بە دوو بەشەوە. ئەمیش ئەوەیان کە تایبەتە بە خودی مەمک خۆی هۆکارە و غەیری مەمک کە بێتە هۆکار. ئەوەی کە ئازاری مەمکیشە ئەویش دووبارە ئەکرێ بە دوو بەشەوە، ئەوەی کە پەیوەندی بە سوڕی مانگانەوە هەیە، ئەوەیان کە پەیوەندی بە سوڕی مانگانەوە نەبێت. ئەوەی کە پەیوەندی بە سوڕی مانگانەوە هەیە ئەتوانین بڵێین ئەو ئازارەیەکەوە هەردوو مەمکی ئافرەتەکە خانمەکە ئازاریە بێت لە کاتی سوڕی مانگانەکانە، پێنج چەند ڕۆژێک بەوە هەستی پێ ئەکات بە ئازار، بە توندبوونی سنگی و جاری وایە زۆربەی کات هەردوو مەمکیە بێت، ئەشێت یەکێکیان لە یەکێکیان زیاتر بێ ئازارەکەی، و کاتێک کە سوڕە مانگانەکە دەست پێکا نەختێ ئەوە نەبێتەوە و تا دوای سوڕە مانگانەکە. بۆیە زۆر جاریش ئامۆژگاریانەکەین کە پێش سوڕی مانگانە و کاتی و دوای سوڕی مانگانە پشکنین خۆی بۆ خۆی بکات مانگانە. ئەگەر شتێکی بەدی کرد ئەو کاتە سەردانی پزیشکی پسپۆڕ بکات. ئەوەی کە پەیوەندی نیە بە سوڕی مانگانە زۆر جار لە یەک مەمکا ڕووەدات. ئازار کە لە مەمکێکا ڕووییا مەرج نییە ڕەبتی هەبێ بە سوڕی مانگانەوە. لەوانەیە خودی مەمکەکە خۆی هەوکردنێکی هەبێ، یاخود لەوەوە هەوکردنەکە بێتە دومەڵ دروستکردن، یاخود گرێیەک بێت و هەستی پێ نەکرێت لە قوڵایا بێت و بێتە هۆی ئازاری ئەو مەمکە. ئەوەی کە وتمان باوە ئەوەیە کە هی سوڕە مانگانەکەیە، خۆشبەختانە ئەوەیە کە زۆر ترسی نییە، مانەزانین ئەمە شتێکی فسیۆلۆجییە. هەموو خانمێک تووشی بێ. باڵە هەموو خانمێک تووشی بێ، بەڵام ئەوەیان کە یەک لا ئەبێت ئەتوانین بڵێین پاسۆلۆجیە، واتە نەخۆشیە، بە دووری نازانین. بۆیە هەر کاتێک ئەو ئازار دروست بوو لە مەمکیان لایەک بوو زیاتر خەمی بخواوە بێ، ئازارەکەشی دایمی بێت. بەڵێ. خۆی لە 3-4 ڕۆژەکانە بینێتەوە. ڕاستە. ئازارەکەش توانین بڵێین ئەگەر جۆرەکەی ئەو بەردەوام بێت و یەک لا بێت، ئەمە گرنگترە وەک لەوەی دوو لایەن بێت و پچڕ پچڕ بێت و ڕەبتی هەبێ بە سوڕی مانگانە. جۆرەکەی تریشیان کە ڕەبتی هەر بە مەمکەوە نییە، ئەوەیە کە پەیوەندی بە قەفەزەی سنگ و پەراسوەکان و سییەکان و کڕکڕاگەکانی جەستەوەیە، ئەوەی کە مەمکی لەسەر بەندە لەسەر سنگ هەتا ئێسقانەکان و ئێسکەکان و تەنانەت بۆ دیوی ناوەوەش تا سەر دڵ بگات. بۆ؟ چونکە نەخۆش هەیە سنگی دێشێ لای چەپ وا ئەزانێت دڵیەتی و یا وا ئەزانێت مەمکێتی. ئەمە بە چی جیا ئەکرێتەوە؟ ئایا ئەمە دڵە ئەم ئازارە یان دیواری قەفەزی سنگە یان ماسولکەکانە یان خودی گلاندی مەمکە؟ تەبعەن ئەبێت سەردانی دکتۆر بکات، ئەویش پشکنینی سەرجێیی دکتۆرەکەی بۆ بکات و دواتری پشکنینی تاقیگەیی و تا دواتر پشکنینی سۆنۆگرافی و مەمۆگرافی و ئەم شتانە. بەڵێ دکتۆر باس لە شێرپەنجەی مەمک بکەین، دەتوانین بڵێین تاوەکو ئێستاش شێرپەنجەی مەمک مەترسیدارە یاخود مەترسی کەمتر بۆتەوە و چارەسەرەکانی ئاسان بووە؟ لە ڕاستیا شێرپەنجە هەر بە گشتی مەترسیدارە، هەر بە ناوهێنانی ناوەکەی. لە ڕووی سایکۆلۆژیەوە بۆ نەخۆش ناخۆشە، بەڵام بە گشتی قسە بکەین ئێستا لە هەموو جیهاندا هەر باو و بڵاوە نەک لای ئێمە و بەڵێ بۆچی چونکە تا تاکنۆلۆژیا پێش بکەوێت pollution و پیسبوونی جەو و ژینگە وا ئەکات کە نەخۆشیەکان زیاتر بن بەنمونە ئەو کاتە کە تەکنەلۆژیا زیاد بووە کات خانمان زیاتر ئیش بکەن کار بکەن لە ئیشەکانیانە ڕووبەڕووی ئەوە ئەبنەوە بە پێ ئەو ئیشەیە لەو شوێنە ئیکات بەنمونە شێرپەنجە کە باسی بکەین هی مەمک بێ یا هەر شێرپەنجەیەکە هۆی سەرەکی تا ئێستا نەزانراوە ئەتوانین بڵین تا ئەم دەقێ نەزانراوە و بەڵام چەند فاکتۆرێک چەند ڕێخۆشکەرێکن بۆی کە ڕووبا ئەگینا خۆی لە ڕاستە جینی بۆ هێڵەکانی بۆ ماوەی نەخۆشە بازدانی بەسەرایەت لە خانەیەکی ساغەوە ئەبێتە خانەیەکی شێرپەنجەیی بەبێ هۆ بەڵام چەند ڕێخۆشکەرێک چەند هۆکارێکی دیاری نییە کە بڵێن ئەمە وا دەکات کە کەسەکە تووشی ئەم جۆرە شێرپەنجەیە ببێت. بەڵێ چەند فاکتەرێکە چەند ڕێخۆشکەرێکن ئەوانن کە ئەبن ئەگینا هۆکاری سەرەکی و یەک هۆکار نییە بڵێ ئەوەیە ئەگینا بەری پێگیرە بۆیە لە خانمان دەرکەوتووە هۆکاری خێزانی، بۆماوەیی، زگماکی، ئەمانە ئەتوانین بڵێین یەکێک لەوانە. دووەم بەرکەوتنی بە تیشک یان ئەوانەی کە ئەتوانین بڵێین ئەو خانمانی کە درەنگتر زەواج بکەن وەک لەوەی زووتر زەواج بکە ئەوەی کە شیری مەمک بدا بە مناڵەکەی وەک لەوەی کە نەیدات ئەوەی کە ئەتوانین بڵێین سوڕی مانگانەکانی ڕێکتر بێ وەک لەوەی کە ڕێکتر نەبێ یان ئەوەی کە نەخۆشیەکانی ڕەحم لە هێلکەدانی هەبێ ئەگەری هەیە ئەویشی هەبێت وەکو پەیوەست و پەیوەندێک هەیە لە بین نەخۆشی ڕەحم و مەمک و ئەندامەکانی تر چەند نەخۆشیەکی تر لەوانە بەگشتی ئەتوانین بڵێین چەوری لەش بەهۆی قەڵەویەوە کەواتە ئەتوانین قەڵەویش دابنێین وەکو نەخۆشی لەوانە بەنمونە خواردنی چەند دەرمانێک کە بۆ شتی کە بەکاری دێنیت وەکو خانمان حەبی من ئەو ئەم شتانە یان چەند دەرمانێک بۆ چەند نەخۆشیێکی کە ئەگەری هەیە ئەمانەش ڕێخۆشکەر بن نەخۆشی شەکرە ڕێخۆشکەرە بەنمونە. و زۆر نەخۆشی تر هەن کە زۆر باو نین ئەمانە وا ئەکات ئەمانە ڕێخۆشکەر بن بۆ ئەوەی ئەو کەسە معەڕەز بێت زیاتر وەک لەوەی کە کەسێکی کە ئەوانەی نەبێت بۆ توشبوون بە نەخۆشی شێرپەنجەی مەمک یا تەنانەت دەڵێ ئەوەی کە گرێی مەمکی تیا بێت و چەند جارێ بچێت دەری بێنێت گرێکە با بێوەی بێ لووی بێوەی بێ لە چاو لوویەکی شێرپەنجەیی ئەمیش ئەگەری هەیە بەهۆی ئەو دەرهێنانانە و سەرهەڵدانی و دەرهێنان و سەرهەڵدان ئەگەری هەیە ببێت بە شێرپەنجەی لە چاو کەسێکی ساغا کە لووی نەبێت. بەڵێ واتە سەرەتا کەسەکە خۆی شێرپەنجەی نییە هەر گرێیەکی ئاساییە دوو سێ جار ئەو گرێیە دووبارە دەربکاتەوە و هەڵیباتەوە ئەمە وا دەکات کە تووشی شێرپەنجەی بکات. ئەمە یەکێکە لە هۆکارەکان ناڵێن هۆکاری سەرەکیە. بەس دکتۆر سەرەکیترین هۆکار کە لە نێو خەڵکیشا باوە شیری گەڕاوەیە کاتێک کە دایکەکان شیر نادەن بە مناڵەکانیان ئەمە شیرەکە دەگەڕێتەوە و تووشی گرێ دەکات و وا دەکات تووشی شێرپەنجە ببێت. ئەمە هۆکارێکی سەرەکیە باس دەکرێت کە بە یەکێ لە هۆکارە سەرەکیەکان دائەنرێت. نا شتی وا نییە هۆکاری سەرەکی نییە و و بگرە هۆکار یا توانین بڵێین فاکتەرێکی یان ڕێخۆشکەرێکی زۆر سادەیە بۆچی بۆ تووشبوون بە تەنها گرێی مەمک ئەویش لە جۆری مەرج نییە ببێتە شێرپەنجە. نەخێر هەر ناشبێت لەوەی جۆرانەیە کە بێتە گرێی مەمک چ جۆرێک گرێش دوو جۆرە یا گرێی ڕقە یا گرێکی نەرمە چونکە وەکو کیس وایە ئەمە ئەبێتە ئەو جۆری کە پێوترێ گرێی کیسی و شیری تایە کە مصطلح ئینگلیزیەکە پێوترێ galactocele واتە کیسی شیری کە شیری تیا ماوەتەوە ئیتر چ شیری نەدابێ یا دابێتی و پاشتر لە نیوەیا لێی بڕیبێتەوە ئەمە شتێکی یەکێکە لە لووە بێوەیەکان و بە هیچ جۆرێ نابێ بە لوو شێرپەنجەیی بەڵام باوە یانی لەوانەیە کە بین خانمان هەیانە شیر نادەیا بە هەر زۆرترین هۆکارەکە باس دەکرێت کەسێک کە تووشی شێرپەنجە ئەبێت ئەڵێی ئەبێ هۆکارەکەی چی بێ یەکسەر ئەڵێن شیری گەڕاوەیە. بۆتە گرێ. ڕاستە دیارە لەناو خەڵکا وا ڕۆشتوە بەس لە ڕاستیا وا نییە. دکتۆر کاتێک کەسێکە تووشی گرێی شێرپەنجەیی ئەبێت دیارترین هۆکارەکان چییە کە دەرئەکەوێت ئەم کەسە تووشی گرێ بووە بۆ ئەوەی هاوڵاتیان خۆشیان بزانن و ئاگادار بن کە بە زووترین کات سەردانی پزیشکەکان بکەن؟ باوترین نیشانەی سەرەکی ئەوەیە گرێکیان ئەبێ گرێکەیان بێ ئازارە ئەوە زۆر گرنگە. واتە بێ ئازار و هەست بە ئازارەکە ناکات. ئەمە بە دەرەجەی یەکەم. دوو، لەوانەیە گرێکە هەبێ و بە ئازارەوە. سێ، لەوانەیە ئازارەکە هەبێ بەڵام بە بێ گرێ. چونکە مەرج نییە گرێکان هەمیشە مەرج نییە هەموو گرێکان هەر شێرپەنجە بێت. بەڵێ و مەرجیش نییە هەستی پێ بکرێ. هەیە زۆر زۆر وردە پێوترێ microcalcification و ئەتوانین بڵێین کلسی بچوک بچوکی وردن بەبێ ئەوەی گرێ بن هەر بڵاو بوونەتەوە بە شانی مەمکە بە سۆنۆگرافی و دواتر مەمۆگرافی کەشفەبێ و یان وەرگرتنی نمونەیەک لێی وەکو زەرع ئینجا دەرکەوێ بەبێ ئەوەی گرێشی هەبێ. کەواتە بە پلەی یەکەم گرێیەکی بێ ئازارە، دوو گرێ بە ئازارەوە، سێ ئازار بەبێ گرێ، چوارەمیش کە ئەوانی ترن وەکو ئیفرازاتێک دەردراوێک لە مەمکەوە بێت، ئیتر دەردراوەکە سپی باو بێت، سەوز باو بێت، یان زەرد باو بێت، یا سوور باو بێ، هەریەکە لەمانە نیشانەی خۆیەتی. ئا بەنمونە سوور باو بوو یەکێکە لە نیشانەکان کە پێچێت شێرپەنجە بێ، هەرچەند مەرج نییە. دوو، سەوز باو بۆ ئەوەیە کە duct ەکانی ئاوساون، duct ەکانی بۆری بۆریچکەکانی مەمک. ئەگەر زەرد باو بوو پێچێت هەوکردن بێت، ئەگەر سپی باو بوو پێچێ نۆرماڵ بە شیر بێ یا پێچێ هۆرمۆنی شیری هەبێ. هۆرمۆنی شیری پرۆلاکتینی بەرز بێ یاخود لە ماوەی شیردان نابێت پێچێت بەڵێ هەوکردن بێ کێم جەرات. ئەمە با بڵێین بە گشتی نیشانەکانی نەخۆشیەکانی مەمکە و بە تایبەت کە تەحدیدت کرد ئەگەر شێرپەنجە باسکەین کە خەڵک زۆر لە مێشکایەتی و قەلەقە و ئەترسێ و بیر لێ ئەکاتەوە. بەتایبەتی خانمان ئەم شێرپەنجەی مەمک زۆر قەلەقن. باشترین هۆکار دکتۆر بەڕای تۆ ئەوە نییە کە زووتری ینی زوو زوو سەردانی پزیشکەکان بکەن. پشکنینەکە باشترین هۆکارە کە بۆ ئەوەی لە تەندروستی خۆی دڵنیا بێت. نەک هەر ئەوەی کە باشترە یا بە ڕێنمایی بێن، ئەبێ خانمان و هاوڵاتیان بە گشتی ئەوە بزانن کە پێویستە بە پێی زانستی پزیشکی هەر ئافرەتێک گەشتە 40 ساڵ و بەرەو ژوور ئەبێ هەموو ساڵێ مامۆگرافی بکە. ساڵی جارێک؟ ئەبێ هەموو ساڵێ مامۆگرافی بکات نەخۆش بێ و نەخۆش نەبێ. ئەمە پێوترێ screen واتە پێش وەختە تەشخیسکردنی نەخۆشیەکە پێش ئەوەی نیشانەکانی دەرکەون. بەڵام بەداخەوە لای ئێمە کەس ئەوە جێبەجێ ناکات. خانمێ هاتووەتە لامان 70 ساڵ 80 ساڵ لێ پرسم ئەڵێ بە هەموو تەمەنم مامۆگرافیم نەکردووە. ئەوانەی خوار چلن بەڵێ ئەبێ ئەمانیش هەموو مانگێ خۆی بۆ خۆی پشکنینی مەمک بکات و ساڵی جارێ یا ئەڵێت سێ ساڵ جارێ تا ئەبێ بە 39 ساڵ ها سەردانی پزیشکێکی پسپۆڕ بکا بۆی پشکنینی مەمکی بۆ بکا چونکە زۆر جار ئەوەی کە خۆت هەستی پێکەیت فەرقەکا لەوەی کە دکتۆری دۆزێتەوە. بێگومان دکتۆر مەرجە ئەو خانمانە زەواجیان کردبێت یاخود مناڵیان هەبێت یاخود مەرج نیە پێویست ئەکا ئەو خانمانەی کە زەواجیشیان نەکردووە هەر پشکنین بکەن ساڵانە؟ بەڵێ زەواجی کردبێ و نەکردبێ بێ پشکنین بکا و بە پێچەوانەوە ئەوەی کە زەواجی نەکردووە معرضترە وەکو وتمان بۆ نەخۆشیەکانی مەمک وەک لەوەی کە زەواجی کردووە چونکە ئەوەی کە زەواجەکە شیرە دا بە مناڵ فسیۆلۆجی جسمی و هۆرمۆنەکانی واکات ئەو مەمکە ئیش بکات کارا بێت کە ئیش بکات لە ئیفرازاتەکانی لە تێکچوونی هۆرمۆنەکانی ناوی تایمی خۆی وەرگێتەوە کاتێک کە حەمل ڕووەدا شیرەدا بە مناڵ ئەو مەمکە چۆن لە ئیشا بێ کارا ئەبێت active ە بێ وەک لەوەی ناچالاک و کەم active بێ بۆیە ئەڵێین نەخۆشیەکان زیاتر باون لە کچان وەک لە ژنان و ژنانیش ئەوەی کە درەنگ مناڵ دروستەکە وەک لەوەی کە زووتر مناڵی بێ و ئەوانەی کە شیرە دەن وەک لەوەی عەفوانەی کە شیر نادەن وەک لەوەی کە شیرەدا باشترە کەمتر تووشە بێ بۆیە وشەکە وەک وتمان شێرپەنجەکە لە مشکی هەموویانە بەڵام ئەوە بزانن خۆشبەختانە هەموو ئازارە ڕوویا مەرج نییە شێرپەنجە بێ ئەوە دڵنیا بن و هەموو ئازارێکی مەرج نییە نەخۆشی بێ. زۆرترین و باوترین ئازار کە ڕۆدە هی سوڕی مانگانەیە لە هەردوو مەمکە، ئەمە شتێکی فسیۆلۆجیە و ترسیان نەبێ. ئەوەی کە ڕوویا یەک لا بوو. و ڕەبتی بە سوڕی مانگانەمە بوو ئەمە بێ بە نظر اعتبار وەرگیرێت و بەدواداچوونی بۆ بکەی ئیهمال نەکرێ و بە تایبەتیش ئەوانەی لە خانەوادەکەیانە شێرپەنجە هەبێ دایک باوک خوشک برا خانەوادەی پلە یەک ئینجا پلە دوو خاڵ مام پوور ئەمانەش ئەبێ شووری خۆیان بخۆن ئەبێ ئەمانە پشکنین بکەن بە نموونە گرێکی هەبوو ئەبێ زووتر فریا خۆی بکەوێ وەک لە کەسێک کە ئەو شتانە لە ستۆری خانەوادەکەیان نییە بۆیە ئەم screen انە شتێکی باشە نەک تەنها بۆ مەمکە تا بۆ قۆڵۆنیش ئەو شتەمانەیە بۆ پیاوانیش پێچەوانەکەی کە بێتە سەر 40 ساڵ و بەرەو سەرە بێ پرۆستاتی ئەویش ئەوە بکاتن یان لە هەردوو لاشیانە مەسلەی ئەوەی کە ئەتوانین بڵێین لە هەندێک وڵات نەخۆشی شێرپەنجەی گەدە زۆرە ئەوانش نازۆرەکەن وەکو screen و زۆر نەخۆشی تریش هەیە بۆیە لای ئێمە ئێستا بابەتەکەمانەوەیە ئەم screen ە زەرورە بیکەن لە سەرو چلەوە ساڵانە بچێت مەمۆگرافی بکە ئەگەر مەمۆگرافیەکە پاک بوو ئەمە هیچی ناوێت خۆ ئەگەر شتێکی تیا بوو با پێش وەختە فریا بکەویت دڵنیا بێ لە تەندروستی. بەڵێ ئەگە گرێ یان گری بچکۆلانە یاخود micro calcification کە پێوترێ کلسی بچوک بچوکی زۆر ورد کە بە چاو نابینرێت زۆر جار یان بە چاوک و نوقتەی بچوک بچوک ئەبینرێت ئەوانە زەرعی لێوە گیرێ پێ ئەچێت ئەمانە نیشانەیەکی ڕادیۆلۆجی واتە لە مەمۆگرافیەکەیا هی شێرپەنجە بن مەرج نییە نە ئازاری هەبێ نەگری هەبێ نەخۆشەکە ئەی چی پێوترێ پێوترێ نیشانەی ڕادیۆلۆجی زیاتر نەک نیشانەی نەخۆشەکە خۆی. دکتۆر ئەفو شێرپەنجەی مەمک قۆناغی هەیە؟ دەکرێت بە سێ قۆناغە وەکو جۆرەکانی تری شێرپەنجە بۆ ئەوەی کە توشبووەکە بزانێت کە لە قۆناغی چەنەمایە بێگومان تا قۆناغەکەی کەمتر بێت چارەسەری ئاسانترە. تەبعەن هەموو شێرپەنجەیە قۆناغی خۆی هەیە نەک هەری مەمک هەمووشیان ئەتوانین بڵێین چەند پۆلێنکردنێکی classification ی نەخۆشی شێرپەنجەیی سەنتەری شێرپەنجەی جیهانی هەیە کە ئەویش پلە یەکە ئەویش ئەبێ بە چەند بەشێکەوە AB پلە دوو AB پلە سێ AB پلە چوار ABC ئەمانە بەڵێ تا ئەوەی ڕاستی بێ پلە یەک و دوو باشترە وەک لە سێ و چوار پلە یەک و دوو توانین بڵێین لە ناخودی مەمکەکە خۆیەتی کە ببوو سێ و چوار کەواتە لە مەمکەکەش تەشەنی کردووە و بڵاو بۆتەوە. زیادی کردووە ڕێژەی شێرپەنجەکە لە لەشیا زیاد بووە. بەڵێ بەڵێ بێگومان. دکتۆر لە چ حاڵەتێکە ئێوە وەکو خۆتان کە پسپۆڕی نەشتەرگەرین لە چ حاڵەتێکە بڕیارەدەن کە نەشتەرگەری بۆ ئەو خانمە بکرێت؟ جگە لەو پرسیارەشم ئێستا لە جیاتی ئەوەی کە مەمکەکە ببڕێت تیشکی بۆ ئەکرێت. ئەم ڕێگای بەکارهێنانی تیشکە چۆنە و سوودەکانی چییە و جیاوازی چییە لە نەشتەرگەری بڕینی مەمکەکە؟ لە ڕاستیا بەڵێ، جاران کە گرێ شتێکە بوایە هەر نەخۆشەکە خۆی و خانەوادەکەی لە ڕووی قەلەقی و سترێسەوە وایان ئەکرد و یان دکتۆرەکە و پێشکەوتنی زانستی پزیشکی گرێکە لابرا و یا هەڵەکۆڵرا و یان ڕبعێکی مەمکەکە یان نیوەی مەمکەکە یا هەمووی لابرا و بەڵام تەنها لابردنی گرێکە کافی نیە یا مەمکەکە چونکە ئێمە زانین ئەم شێرپەنجەیە بڵاو ئەبێتەوە بە لیمفە گرێکانە بە دەرەجە یەکەم لیمفە گرێ مەمکی بۆ کوێ ڕوا 75% ی بۆ ژێر باڵەکان ئەڕوا 25% یشی بۆ بەینی هەردوو قەفەزی سنگ ئەڕوات لەگەڵ ئەم چاڵایانەی سەر شان بۆیە ئێستا وای لێ هاتووە بەهۆی تەکنەلۆجیاوە نەک تەنها تیشک هۆرمۆنمان هەیە کیمیاویمان هەیە تیشکمان هەیە و مەناعەشمان هەیە ئەمانە لەوانەی کە تووشی شێرپەنجە بن بەڵێ ئەتوانیت مەمکەکە بێڵیتەوە لە ڕووی هەم سایکۆلۆژیەوە بۆ نەخۆشەکە هەم لە ڕووی جوانکاریەوە بۆ خانمان وەک لەوە یەکێک مەمکێکی لابەری گرێکە لابرێت و لەگەڵیا یەکێک لەمانەی کە وتمان ئایا کیمیایی وەرگرێ بەپێی جۆری نەخۆشەکەی نەریتە نەخۆشخانە شێرپەنجەیەکان کە مختەسن بەوە هەڵسەنگانی بۆکە کە ئەمە فەحسی تایبەت هەیە ئایا بۆ هۆرمۆنی پرۆجسترۆن، ئیسترۆجین، هۆرمۆنی تستوسیرۆن هەڵی سنگێنە کە ئەمە ئەم خانمە وا باشترە بڵین هۆرمۆنی بینێ یاخود هەڵسەنگانی بۆ بکەن وا دەرکەوێت کە کیمیایی بۆ بکەن جۆری شێرپەنجەکە و ئەوانەی کە لە خوێن نەخۆشەکەیان هەیە ئایا بە شێرپەنجەکەی بە کیمیایی باشترە بێ وەک لە تیشک یان تیشک لە کیمیاوی یاخود هۆرمۆن یان مەناعە کە immunoglobulin ی پێوترێت دروست کراون ئەمانە واکات چی هەدەف لێرەیە بەرزکردنەوەی مەناعەی نەخۆشەکەی بەرامبەر نەخۆشیەکە و وای لێ بکات خانە شێرپەنجەیەکان بکوژێت بەڵێ بە شێوەی حەبیش و بە شێوەی دەرزیەکان هەن لە. نەخۆشخانە شێرپەنجەیەکانە ئەدرێ بە نەخۆش، واتە لینکێکە لە بەینی نەخۆشی شێرپەنجە لە بەینی پزیشکی نەشتەرگەر و دکتۆری شێرپەنجەزانی وەکو تیمێک ئیشەکەین تەنسیق هەیە لە بەینمانە. زۆر جار توانی ئەم مەسەلەی تیشک و کیمیایی باسمان کرد پێش نەشتەرگەری بکرێت چین نێرین بۆ لای ئەو گرێکە گەر لە 5 سانتیمەترەوە بەنمونە ئەو ئەو علاجاتی بچووکێکاتە بۆ 1 سانتیم واکات و کەمتر لە مەمکەکە ببڕی کە پێوتر neoadjuvant واتە چارەسەری چ کیمیاوی چ زەڕەی چ هۆرمۆنی چ مەناعی پێش نەشتەرگەری دواتر نەشتەرگەریەکەی بۆ کەی زائدەن پاش نەشتەرگەری مەرجە نەشتەرگەری بڕینەکەی بۆ بکرێ؟ مەرج نییە ناڵێن ئەگەر زۆر گرێکە ئەوە نەبێ بەڵام ئەگەر گرێکە هەبێ وجودی هەبێ لای بەری باشترە. بەس گرێکە لە ئەبەی باشترە. ئێستا وای لێ هاتووە بە لابردنی گرێکە ئەویش وەکو وتمان ئەگەر دڵنیا بیت لەوەی کە نەخۆشیەکە پلە یەک و پلە دووە بەڵام پلە سێ و چوار بۆ بێ لیمفە گرێکانی ژێر باڵ لەگەڵ یا لابەری چووکە گومان ئەکرێ زۆر بڵاو ببێتەوە بۆ ئێوە و ئەکیدیش ئەبێ پاش نەشتەرگەری لەوانەش بچێ ئەو modality یانی باسمان کرد وەریان گرێ یەکێک لەوانە و کلینکیانە بێ لەگەڵمانە پزیشکی شێرپەنجەزانی پێمانەڵێت ئەم نەخۆشیە وا باشترە بیخەینە سەر ئەم چارەسەرە چونکە جاری وا هەیە ئایا ئەگەری هەیە جاریچکە تۆ جەلسەیەکی عەمەلیاتی بۆ بکەیتەوە بەڵێ بە دوور نییە بە دوور نییە جاریچکە سەر هەڵباتەوە یاخود ئەو گرێ تۆ وەکوتمان پێش نەشتەرگەری جارێ بڕیار ناوی نێری بۆ لای ئەوان کیمیای گوەرگێ بچوک بێتەوە تۆزێ سایزی حەجمەکەی ئینجا بڕیاری لێ بەی بۆیە لینکێکە لە بەینی هەردوو لا بێت تەنسیقە بێت و لەگەڵ یەکترا کار بکەین. بەڵێ دکتۆر وەرزشکردنی ڕۆژانە و خواردن و خواردنەوەکان ئەمە تا چەند گرنگە بۆ ئەوی پارێزراو بیت لە بەگشتی لە هەموو جۆرە شێرپەنجەکان و بەتایبەتی شێرپەنجەی مەمک و ئەو کەسانەی کە تووشبووی ئەم جۆرە شێرپەنجەیەن خواردن و خواردنەوەکانیان پێویستە چۆن ئاگاداری خواردن و خواردنەوەکانیان بن وەرزشکردنی ڕۆژانە تا چەند گرنگە؟ لە ڕاستیا بۆ ئەوەی کە ئەم نەخۆشیانەمان توش نەبێت زۆر گرنگە خانمانی ئێستا خەریکە دیاردەی با بڵین جگەرە کێشان و مشروب زۆرە بێت ئەمە شتێکی باش نییە ئەمانە یەکێکن لەو هۆکارانی کە بیرمان چوو لە سەرەتاوە باسی کەین هۆکارانن کە بنە هۆی شێرپەنجە جگەرە کێشان مشروباتەکان و قەڵەوی و با بڵێن خواردنی چەوری زۆر ئەمانە بۆیە باشترە ئاگاداری ئەمە بن و وەکو ئامۆژگاریشمانەوەیە وەرزش شتێکی باشە ئەگەر قەڵەو دابەزانی کێش بکە ئەگەر ئەوانە بەکاربێنێ یا بخوات باشترە بیوەستێنێ و screen کەوتمان screening بکات خۆی بۆ خۆی مانگانە دواتریش بۆ لای پزیشکی پسپۆر لانی کەم یەک بۆ سێ ساڵ جارێ دواتریش کە بوو بە 40 ساڵ تا بێتە 39 ساڵ کە بوو بە چلیش پێویست ناکا و ساڵانە بێ بچێت مامۆگرافی بکا و گەر شتێکی تیا بوو پزیشکی خۆی سەردانی بکاتەوە ئەگەر گرێکی هەبوو ئەویش گرێکان بە پێی سۆنەر یان مامۆگرافی دەرەجەی خۆی هەیە یەک تا سفر تا پێنج دەرەجە بە پێی و دەرەجەی ئەڵێن ترسی نییە شەش مانگ جارێ سێ مانگ جارێ یان نۆ مانگ جارێ یا دوانزە مانگ جارێ سەردانمان بکاتەوە هەمووی بە پێی ئەوانە پۆلێنەکرێ و ئامۆژگاری ئەکرێن لە خواردنێکی تەندروست و باش وەکو خواردنی ئەوانی کە fiber ڕیشاڵەکانیان تیایە وەکو سەوزە و جۆرەکانی و میوە و جۆرەکانی و گۆشتیش تا حدێک ئاسایی یا ئەتوانین بڵێین سپی زیاتر لە سوور و بە تایبەتیش ماسی و لەگەڵ بەکارهێنانی جلی تایبەت با بڵێین ئەو ستیانەی کە ئافرەت دەیبەستێت باشتر وایە طبی بێت ڕق نەبێت و شێوازی خەوی لەسەر دەم نەخەوتن مەسەر وەک لەسەر لا بخەوێ باشتر و لەسەر پشت وەک لەسەر دەم وەرزشکردن ئەو ستیانەی بەستێن نە بچوک بێ نە گەورە بێ fit بێ fit بێ لەگەڵ جسمی. ئەمە بۆ تووشبووەکانە یاخود بۆ کەسانێک کە تووشی ساخ و تووشبوو بۆ هەردوو بەڵێ باشتر وایە وا. دەستەکانت خۆش دکتۆر گیان لە کاتمان گرتی زۆر سپاس بۆ وەڵامی پرسیارەکانت لەشت ساغ بێ. زۆر سپاس بۆ ئێوە و بۆ بەرنامەکەشتان. زۆر سپاس ئەزیزانم بەم شێوەیەش کۆتاییمان هێنا بە پڕۆگرامی ئەمجارە هیوادارم ئەم پڕۆگرامەش جێگەی سوود و ڕەزامەندی ئێوەی ئەزیز بێت خواتان لەگەڵ.